سڵاوتان لێبێ خوێندکارانی خۆشەویست ئێستاش ئەچنە سەر ئیپسۆد نمبەر 2 Great Expectations لە سەنڕایزی پۆلی 11 کریسمس دەی ڕۆژی کریسمس پێشتر لە یونیتێکە باسمان کرد کە کاتە پیبچوو بۆ قبرستانەکە لەوێ سجنەکەی بینی کە ڕای کرد بوو تاوان دوای ئەزانی کە ڕای کرد و ئەم سجنە داوای لە پیب کرد کە ئەبێ خواردن و بەربانەکەی بۆ بین ئەینە ئەیکوژێ یان ڕەفیقی هەیە ئەیکوژێ ئەیدۆزێتەوە ئەیکوژێ پێی پێشتاوان حەو ساڵان بوو ئەترسا بە قسەی کرد بۆ بەیانەکەی زوو شتەکانی بۆ برد ئێستاشنە ڕۆژی دووەم زان لە ڕۆژی دووە چی ڕۆیە لە ڕۆژی دووەمە When I got home my sister had already started to cook our big Christmas dinner هەڵە کاتێک کە گەشت بە ماڵەوە خوشکەکەم دەستی کرد و بە حازکردن یا لێنانی چێشتی ئێوارە بۆ کریسمس کە چێشتێکی نانێکی جیاواز و نانێکی گەورە و زۆر حازر ئەکەن بۆ کریسمس وەکو بڵێ جەژنی ئێمە چۆن جەژن ڕەمەزان قوربان بانەکەی نانێکی جیاواز و زۆر حازر دەکەین ئەوەش بۆ کریسمس ئاوا بۆ ئێوارەکەی نانێکی جیاواز و زۆر حازر دەکەن I was lucky she was too busy to ask me many questions ئەڵێ بەختم هەبوو شانسم هەبوو کە ئەو مەشغوڵ بوو ئەوەنە مەشغوڵ بوو کە مەجای نەبوو زۆر پرسیارم لێ بکات بڵێ لەکوێوەی بۆ درەنگایەوە بۆ ڕۆژوە بەیانی زۆر هیچ پرسیاری لێ نەکردم تەمە پێی بواڵێ She simply told me to put on my smart and comfortable clothes بە سادەیی پێی وتم کە جلەکان لەبەرکە جلی چۆن ناڕەحەتە و هەروە سما لەوە چمانە کەشخە بێ جوان بەڵام جلێکی خۆش نییە بۆ ئەم لەوە چێ بچوو بێ بۆ ئەم لەوە چێ گەورە بێ مرتاح نیەتایە بە کودەکەی وتی ئەو جلان لەبەرکە تامان ئەمیش ناتوانێت بە قسەی نەکەی کەسە جلەکان لەبەرەکە Three of our neighbors and Uncle Pumplechook سێ لە دراوسەکانمان و هەروەها مامم نایکی پامپڵچوک were coming to eat lunch with us هاتون بۆی نانی نیوەڕەمە لەگەڵا بخۆن نانی نیوەڕەمە لەگەڵا بخۆن Uncle Pumplechook was the fattest and the most stupid of the four ئەگە پێناسی Uncle Pumplechook کەی بەم شوێ پێناسەیەکەی Uncle Pumplechook قەڵەوترین و گەمژەترین یان بوو لە هەر چوار کەسە کە هاتبوون لە هەمیان قەڵەوتر و گەمژەتریش بوو He was richer than us و هەروە چیش بوو لە ئێمە دەوڵەمەندتر و پایەدارتر بوو and gave Mrs. Joy 2 bottles of wine when he arrived and my sister thought he was wonderful کاتێک کە هات Uncle Pumplechook دوو بۆتۆڵ شەراب یا بە خوشکەکەم کە دوو بۆتۆڵ شەرابەکە یایە ئێتر بەم جۆرە Mrs. خوشەکەم وتی بەخوا پیاوی چاکانە wonderful عین سەرنجاکەش پیاوی باش پس لەبەروی کە شەرابەکە یای وتی بەخوا پیاوی چاک When everyone had sat down at the table, we started to eat. کاتێک هەموومان لەسەر مێزەکە دانیشتبووین we started to eat دەستمان کرد بە چی؟ بە نانخواردن But I could not enjoy the food. من خۆشیم لە خواردنەکە نەئەبینی I could only think about the pie when my sister found out it had gone. ئەڵە تەنها بیرم لە کولەرە باقیمەکەیان لە کێکەکە ئەکردەوە ئەو میت پایە کە هەردووکێ توانی بڵێ ئەگەر خوشەکەم بزانێ کە کولێرە باقیمەکە لەمەوە چی ڕوادە یان چی لەم لەگەڵێت خۆشیم لە خواردنەکە لەبەر ئەوە تەنها خەیاڵم لای کولێرە باقیمەکەم We had just finished eating when Mrs. Joy suddenly said ئەڵێ ئێمە تازە دەستمان پێکرد بە نان خواردن لە پرێکا خوشەکەم وتی I have something more that you must all try شتێکی تازەم دروست کردووان هەمە بڵێ کابێ هەمووتان لێ بخۆن و تاقی بکەنەوە بەبەستی لە چی ئەم بەستی لە میت پایە کات ئەگەوتی ئەم بەستی لە چی ئەمە کە ئەم قسەی کردووە ئەم پرسیارەوە هاتە بڵێ I have something more that you must all try ئەمە بەستی لە چی شتێکن بەستی لە میت پایەکەیە I realized with horror that the moment had come بەترسەوە یەکسەر هەستم کرد ئەو کاتی کە لێ ترسام هات ئێستا ئازانن کە کولێرە باقیمەکەیان کێکەکە لەوێ نەماوە ئەیتر چیم لێ دێت It is a delicious meat pie she said as she stood up and left the table کاتێک کە هەستا لەسەر مێزەکە و چوو بێنێ وتی بە کێکێکی کولێرە باقیمەکی زۆر خۆشە ئێستا بۆتان هێنم Uncle Pumplechook smiled and picked up his fork and knife ئاڵێ مامم Pumplechook دەستی بە سەردەخەنەی کرد و چاقۆ و چەتاڵەکەی حازر کرد یەکسەر بۆ یەکسەر دەستکا بە خواردن لە خۆنی پێڵن گەمژەترینیانە Things were not going well. What should I do? I had to do something. شتەکانمە باشی ناڕۆشن چیم کردایە ئەبووە شتێکم کردایە چی کرد
I stood up and started to run towards the front door. هەستامە سەر پێ و ڕام کرد بەرەو دەرگای پێشەوە. As I reached the door, I heard Mrs. Joy. Where had the meat pie gone? She shouted. ئاڵێ کاتێک کە گەشتمە دەرگاکە گوێم لە Mrs. Joy و چیە کرد هاواری یەکرد کولێر باقیمەکە بۆ کوێ ڕۆیشت و یان کوا کولێر باقیمەکە بۆچی دیار نەماوە. I opened the door and stopped. There was a group of soldiers standing there. ئاڵە دەرگاکەم کردەوە وەستام. کۆمەڵێ سەرم کرد کۆمەڵێ سەرباز لە بەردەم دەرگاکە وەستا بوون. One of them, the surgeon, یەکێکیان لەوانە عەریفەکە بوو, was holding a pair of handcuffs in front of him. چی پێبوو؟ جووتێ لە کەلەپچەی پێبوو کە بەدەستیەوە بوو لە بەردەم خۆیەوە. جووتێ کەلەپچەی پێبوو لە بەردەم خۆی بەدەستیەوە بوو ئاوا بەدەستیەوە گرتبوو. The sergeant put his hand on my shoulder and we walked back into the kitchen. عەریفەکە دەست خستە شان بێکەوە چوینەوە بۆ کوێ مەتبەخەکە. یەکەم جار ویستی ڕابکە بەڵام کە دەگەل کردەوە لێ لەگەڵیا چۆ مەتبەخەکە. I was very upset. Everything had gone terribly wrong. پێی بەڵێ من زۆر بێتاقەت و بێزار بوو هەموو شتەکان بە خراپە ئاڕۆژ و باشی ناڕۆشتن. بەدڵی ئەم نەبوو. But then the man spoke to Mrs. Joy. Excuse me, he said. Is there a blacksmith here? بەڵام دوای پیاوەکە لەگەڵ خوشەکەم قسەی کرد Mrs. Joy وتی بە یارمەتی و ئایا لێرە ئاسنگەری لێیە؟ Why do you want him? My sister asked quickly. خوشەکەم بەخێرایی وەڵامی دایەوە بۆچیتە؟ هیچ چیت پێ؟ We need his help. پێویستمان بە یارمەتی ئەوە عەریفەکە وتی عەریفی پۆلیسەکە. Then he saw Joy, guessed that he was the blacksmith and showed him the handcuffs. دوای ئەوە کەم قسەی کرد عەریفەکە کێی بینی؟ جۆی بینی. کە جۆی بینی زانی هەستی کرد کە ئەمە ئاسنگەرەکەیە کە لەپچەکانی پیشاندا. These are broken. ئەوانە شکاون. The surgeon said, and we need to use them today. Can you look at them for us? Joy said he could. عەریفەکە وتی عەریفی پۆلیسەکە وتی ئەمانە شکاون. ئەتوانی تۆ چاکیان بکەیتەوە؟ ئێمە ئەمانەوێت بۆ ئەمڕۆ بەکاری بێنین. ئەوی جووتێ بەڵێ من نەتوانم ئیشی تاکەم. Then can you start work now? The soldier asked. We are looking for the escaped prisoners and must find them before it is dark. عەریفەکە سەربازەکە وتی ئەتوانی ئێستا دەستکەی بە ئێشکردنی یەکسەر چکامە بە دوای سجنەکانە ئەگەڕین ئەبێ پێشەوەی کە تاریک بێ بیان دۆزینەوە. They may still be near the sea. Have anyone of you seen or heard anything? وتیان لەوانەیە سجنەکان لە دەوروبەی دەریاکە بن. ئایا هیچ کەسێک لە ئێوە هیچی بینی ویان هیچتان بیستووە لەم ناوە بێت؟ I said nothing but the soldiers the others said no. من هیچم نەوت. بەڵام جەماعەتەکەی تر وتیان نەخێر. No one noticed that I had not spoken. کەسیش هەستی پێ نەکرد کە من قسەم نەکردم. کە من قسەم نەکرد چونکە بیوتایە پێیان وتای ئەی تۆ بینیتە ئەمی دەبوایە بیتایە نەخێر ئەگە بڵێ نەخێرەوە درۆوەکە ئەگە بڵێ بەڵێ بۆە بڵێ لەکوێ بینیتانە شوێنەکەی پێڵێ پێی ناخۆش. ئێتە وتی من قسەم نەکرد بەڵام کەسیش هەستی پێ نەکرد کە من جواب نەدایەوە. We all went to the forge while the rest of us watched. هەموومان چوین بۆ شوێنی کارکردنی Mr. Joy ئاسنگەرەکە. The rest of us وەکانی تر سەیریانە کرد. The soldiers helped Joy to light the forge fire. دوایی سەربازەکە یارمەتیان کە لەو شوێنی کە ئیشی تیاکە ئاگرێک هەڵکەن. ئیتر ئاگرێ بکەنەوە یان بڕوانکەن بۆی ئیشەکەی لەبەر بکە. Minutes later, Joy was standing in front of the hot fire and was working noisily in the handcuffs. ئاگری کردەوە تەمان. دوای ماوەیەک جۆی لە بەردەم ئاگرەکە دەست کرد بە ئیشکردن. ئیش لەسەر چییە کرد؟ ئیش لەسەر کەلەپچەکە کرد بۆی چاکی بکاتەوە. Mrs. Joy brought the soldiers some of the Uncle Pumblechook's wine. Even I was given a little. خوشکەکەم لەو شەرابەی کە ئەنکڵ پەمپڵچوک هێنایی بەشێکی دا بە سەربازەکان و هەروە منیش تۆزێکم لێ خواردەوە. I listened as they talked about two prisoners and how the soldiers might catch them. ئەڵێ من گوێم لێیان بوو قسەیان دەربارەی چییە کە دوو سجنەکە ئەکرد
دوو سژنەکە ئەو سژنە سۆڵجە سژنەکان تەمەەن دوان ڕان کردووە و هەروە چۆن بیانگرین بەو جۆرە قسای باشە پلانیان داانە. Everyone seemed to be enjoying the experience, but it upsets me to think about the men. ئەڵێ هەمویان پیان خۆش بوو ئەمە زمونە بۆی بچن ئەو دوو سژنە بگرنەوە بیان خانەوە سژنەوە، بەڵام من پێم ناخۆش بوو بەو جۆرە کە بیم لەو دوو پیاوا کردەوە. When Joy had finished his work, he suggested that he and I might follow the soldiers while they looked for the prisoners. کاتێک کە جۆ ئیشەکەی تەواو کرد پێشنیاری کرد جۆی هەر خۆی پێشنیاری کرد کە جۆی خۆی لەگەڵ پێپ هەردووکیان لەگەڵ سەربازەکان بچن بە دوای دوو سژنەکە بکەن واتە ئەمەش لەگەڵ لێ نەبچن. All my sister could say was, if they shoot his head off, don't ask me to put it back again. خوشکەکەم تەنها ئەوەندەی وتی ئەگەر فیشەکیشیان نابەسەریەوە پێم مەڵی بیخەمەوە سەری، واتە ئەگەر ئاگال لێبێت ئاگال لێ باشە کاتە ئاگال لێ. If they shoot his head off بەسی لە کێم بەسی لە پیپە. If they shoot his head off, don't ask me to put it back on again. کاتە چێکیان لەگەڵ خۆت بە پسەر ئاگال لێبێت. We followed the soldiers out into the cold. It was getting dark now. It started to rain as we got near the old fort. ئەڵێ بە دوای سەربازەکانە ڕۆیشتین سەرما بوو. It was getting dark. تاریکە بوو وردە and it started to rain و هەروە دەستکرد بە بارانبارین. کاتێک کە ئێمە گەیشتنە کوێ نزیک قەڵاکۆنەکە. The soldiers were walking quickly, so Joy picked me up and carried me on the back. سەربازەکان بە خێرای ئەڕۆشن تامان ئەم حەوسەڵان بووە فریان ناکەوێت لەبەرەوە جۆی هەڵی گرت و سەر شانی سەر پشتی خۆی باشە. For the first time I considered that might happen if one of the prisoners saw me. یەکەم جار بلو کاتە بیرم کردەوە وتم ئەگەر یەکێ لە سژنەکانمە ببینێت چی ئەبێت. ئەو کاتە وا ئەڵێ بەخوا پیپ شوێنەکەی پیشانداون ئەو کاتە من تووشی کێشامە کەسە بیری کردەوە ئەگەر یەکێ لەوانە بمبینێ من لەگەڵیان تووشی چی ئەبە من. Then suddenly we heard someone about Meda. We went more slowly and listened. کاتێ لەو کاتەیە یەکێ لە ناکاو گوێمان لێ یەکێک بوو هاواری کرد بکوش. We went more slowly and listened. ئێمە تۆزە هێواشتر ڕۆیشتین بۆی دەنگمان نەیە و هەست پێ نەکەن گوێمان کرد. A moment later we could hear fighting and then another shout. A second voice shouted, the prisoner are this way. دوای چەند لەحزەیەک ئێمە گوێمان لە شەڕ بوو و هەروە دوای یەکتر هاواری کرد. A second prisoner shouted. دوای سەیەک ئەمە چۆنە تامان ئەمان پیپ لەگەڵ باوکە لەگەڵ سەربازەکان لەوە چێ دووە لە سەربازەکان تۆزە خێراتر بڕ ئەمان تۆزە لە دوایانەوە کە گویان لە شتەکە بوو تۆزە هێواشتر ڕۆیشتن گویان لە شەڕ بوو و هەروە گویان لە دەنگ بوو دەنگێکی تر هاواری کرد. دوای ئەوە A second voice shouted. دەنگی دۆم هاواری کرد یەکسەر دوو دەنگی دۆم هاواری کرد. The prisoners are this way. دەنگی دۆم هاواری کرد وتی سژنەکان وا لێرەوەن. We ran toward the shouts and found the two men fighting each other. ئێمە بەرەو ڕووی دەنگەکە ڕامان کرد دوای سەیەکەن دوو پیاوەکە شەڕیانە بەیەکەوە. The soldiers caught them and put them in handcuffs. سەربازەکان هەردووکیان گرت و کەلەپچان لە دەست کردن. My convict was shouting. I caught him. Remember that it was me. My convict was shouting. I caught him. Remember that it was me. He tried to kill me, the young man. ئەتەمە سەیەک ئەم دوو کەسە ئەم دوو سەوتەکاتەوە کەوتی سژنەکان ئەمام خۆیان بوو هاواری کرد چۆن بوو شتەکە ئەڵێ my convict was shouting لەبەرەوەی من هاوارم کردووە من گرتوومە remember that it was me کەواتە کە من هاوارم کەوتم ئەمە سژنەکەیە یەکەم جار هاوارم کرد بۆی بزانن کە ئەمە سژنەکەی من گرتوومە یەکێکیان وایە لە دوو پیاوەکە کاتە من خۆم سژنەکەنی چوم ئەو بگرم ئەوە من بووم باشە. He tried to kill me, the young man told the soldiers. He looked badly hurt. بەڵام پیاوە گەنجەکە وتی ئەو نەیویستوە من بگرێ ویستوە من بکوژێ. He tried to kill me. ویستوێتی من بکوژێ بەڵام سەیرمان کرد زۆر بە خراپی ئەزێتی بووە
کاتێ لە پیاوەگەورەکە وسەری پیاوە چووکە بکوژێ. Try to kill you, my prisoner repeated with a laugh. وتی چیس ئەو سزنێکی کەم جار پی بینی بوویتی ویستومە تۆ بکوژم هەڵووداوە تۆ بکوژم بە پێکەنینەوە. Of course not. ناخێر قەت هەڵدان تۆ بکوژم. Do you think I couldn't do it if I wanted to? وا ئەزانی کە من ئەگەر بمەوێت ناتوانم تۆ بکوژم. He turned to the surgeon. دوای ڕووکردە سەربازەکە. I've escaped and could run away, but I stayed here because I wanted to give this man to you. دوای پیاوەکە پیاوە تۆزە گەورەترەکە کەم جار پێ بینی بووی وتی من ڕام کردو ئەشم توانی لێرە بڕۆم بەڵام ڕام نەکردو بۆی ئەم پیاوە گەنجە کە ڕای کردو بیگرن و بێنمە بۆ ئێوە لێرە بە تەمای فێیان لێ بکە. وتی هەرچە ڕام کردو لە سجنەک ئەشم توانی دوور بکەومەوە بەڵام دوور نەکەوتمەوە چکا ویستم ئەم کوڕە گەنجە بێنمەوە بۆ سجنەکە کە ڕای کردو لە دەست ئێوە. He tried to murder me, the young man repeated, more quietly this time. وتی ئەو بەتەما بۆ من بکوژێ بەڵام بێواشی وایوت ئەمجا وتی بەتەما من بکوژێ نەک من بگرێ. پیاوە گەنجەکە وتی He is lying. ئەو درۆکە replied the old prisoner. ئەو پیاوە کە تۆزە بەتەمەترە وتی درۆکە من بەتەمانم بیکوژم بەتەمانم بیگرم. We were on trial together and he was just the same then. وتی ئێمە لە محکەمەیە بووین ئەو کاتش بەڵام ئێستاش هەروایە درۆکە. That is enough, the surgeon said. عریفەکە وتی تەواو قسە مەکەن تەواوانە مناقەشە مەکەن. At that moment my prisoner turned and looked straight at me. لەو کاتەیە ئەو سجنێکی کەم جا بینی و هاوڕێدایە ڕووی کردە من. He said nothing. Then the group started to walk toward the river. هیچی نەوت کامی بینی هیچی نەوت تیلەوە تسام قسە بکە بەڵام هیچی نەوت. دوایی گروپەکە سەربازەکان بەرەو ڕوو دووبارەکە ئەڕۆیشتن. دوای after an hour دوای یەک ساعت we arrived at the prison ships. دوای یەک ساعت گەیشتنە prison ships شوێنی سجنەکان. Here my prisoner spoke to the surgeon. لەوێ ئەنجا کاڵێ my prisoner بەسی لەو سجنەیەکی کەم جا پی بینی بووی کاڵێ my prisoner ئەیتر سجنەکە لەگەڵ عریفەکە قسەی کرد. I want to tell you something. I was hungry and I had to eat. من ئەمێ شتێ بتێ بە تۆ بڵێم من برسیم بوو ئەوە نان بخۆم ئەمە سجنەکەواڵێ. I stole some food from the village. هەندێک خواردم لە لادەکە دزیوە. I took bread, cheese and meat pie. سێشتم نان و پەنیر و کولێر باقیمەکەش من دزیمە. From the blacksmith's house. لە خانووی ئاسنگەرەکە لە ماڵ ئاسنگەرەکە دزیومە. The surgeon asked Joe if a pie had gone from the house. عریفەکە وتی بە جۆی وت ئایا کولێر باقیمەکە لە ماڵەکە نەماوە دزراوە. Yes, my wife realized it had gone just before you arrived, Joe replied. بەڵێ جۆ وتی بەڵێ خێزانەکەم هاوای کردو کە لێوێ نەماوە پێشەوەی کە تۆ بڕۆی کەواتە قسەکەی ڕاستە لێوێ نەماوە. The prisoner turned to Joy and said, You are the blacksmith. Then I am sorry I ate your pie. سجنەکە ڕووی کردە جۆی وتی تۆ ئاسنگەری داوای لێبوردنەکەم کە کولێرە باقیمەکەی تۆم خوارد. That is all right. We don't know what you have done, but we don't want you to starve. جۆ وتی ئاساییە بێواشیە وتی ئاساییە کەچیت کردو ئێمە نازانین بەڵام ئێمە ناهێڵین تۆ لە برسا بمری. وتی وایە پی بیژ تەمەن ئەڵێ وایە کەواتە لێرە چی کرد ئەم سجنە پیپی لە کێشەکان ڕزگار کرد بۆی ئەو قسەی کە کردی ئێستا پیپ هیچ کێشەی نەما شتەکانیشی بر بەڵام سجنەکە وتی من خۆم بردوومە. Joy and I watched as the two men were taken back to the hulks. ئەڵێ من و جۆ سەیرمان کرد هەتاکو دوو پیاوەکە گەیشتنە سجنەکان. A few days later I saw Joy looking for the file. I loved Joe. I knew that I ought to tell him the truth. ئەڵێ دوای چەند ڕۆژ سەیرێکم جۆی بە دوای بڕبەنەکە ئاگەڕێ ئەڵێ من جۆم خۆشەویست پێی بواڵێ حەزم کرد ڕاستەکەی پێم بڵێن. But what if Joy didn't want a lie as a friend? بەڵام ئەگەر چی ڕوئادا ئەگەر جۆی حەز نەکات درۆزنێک ببێ بە هاوڕێی
I decided I had better not say anything. بڕیام دا کەوا باشە هیچ قسە ناکەم. لێرە بەهۆی ئەم قسانەی کە سژنەکە کردیان پێی بلا هەموو شتەکان ڕزگاری و ئێستا بە ئیساحان ئەچێتە ماڵەوە و هیچیشی لەسەر نەماوە.